بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. إمل خزمت كتاب نيابي الذريعة إلى مكارم الشريعة جيان بسر أبين أمرو راغبي أصبهاني إيه باسي هندي فضائل ما ممكن لإنسانا كبيان أو تري فضائل التوفيقي وتخوى جل جلاله بالتوفيق خوي توفيقي أم كسيدة وأم أخلاق برزانة. پێشتر لە دەرسەکانی پێشووترە باسی بۆ کردین هەندێک فەضیلەتی لاشەییمان هەیە لە جسمی ئینسانە، هەندێک فەضیلەتی نەفسیمان هەیە، ئینسان خۆی ئەتوانێت دروستی کە لە نەفسی خۆیە، ئەتوانێت کەسێک بێ کە سابیر نەبێ زۆر هەوڵ بدا سەبر پێیاکە، حەلیم نەبێ زۆر هەوڵ بدا بێتە کەسێکی حەلیم، علمی نەبێ هەوڵ بدا بێتە کەسێکی عەلیم. ئەمڕۆ باسی هەندێک فەضائلمان بۆ ئەکە کە خوا جەل جەلالوهو خۆی بۆ خۆی ئەیبەخشێ بە ئینسانەکان. ئەم فەضائلانەی کە خوای گەورە خۆی ئەیبەخشێ بە ئینسانەکان چۆن لە مەسائلی جسمیە ئینسان ناتوانێت هیچ شتێک بڵێ ئایا مەسەلەن بۆچی من باڵام ئەوەندەیە، بۆچی من دەم و چاوم ئاوهایە، من بۆچی مەسەلەن ڕەش پێستم سپی پێز نیم، بۆ سپی پێستم ڕەش پێز نیم، بۆ نێرم، بۆ مێم، مەسەلەن هەرێکێک لەمانە لەم سیفەتانە ئینسان ناتوانێت پرسیار بکە بۆچی. لە مەسائلی فەضائلی تەوفیقیشە هەندێک صفات هەیە خوای گەورە سوبحان الله ئیدا بە کەسێک بەبێ مانووبوون لە کەسێکی ترە ئەبێ زۆر بە زەحمەت دەستگیری بێ. هەندێک صفاتی تریش هەیە یان خودی ئەم صفەتەی کە لەم کەسا بەهێزە لە کەسێکی ترە لاوازە. ئەمەش تەوزیعاتێکی کامیلە بەسەر هەموو ئینسانەکانە، هەر ئینسانەی بە نەوعێک بە شێوازێک خوای گەورە کۆمەڵی صفاتی تەوفیقی داوت. مسألة توفيق آية چەند لە قورآانی پیرۆزە هاتووە. هەندێک لە عولەما فەرموویانە وەکو ئیبن علان فەرموویەتی ئەو تەوفیقەی کە ئێمە مەبەستمانە واتە هاوکاری خوایی بۆ ئینسان یان لطفی خوایی بۆ ئینسان، هیدایەتی خوایی بۆ ئینسان، ئەفەرموون یەک جار لە قورآانی پیرۆزە هاتووە. هەندێک تر فەرموویانە 3 جار وشەی تەوفیق لە قورآنە هاتووە. ڕاستە 3 جار وشەی تەوفیق لە قورآنە هاتووە، بەڵام یەک جاریان بە معنای ئەم تەوفیقەیە کە ئێمە باسی ئەکەین. ئەو 3 جارێکە لە قورآنە باس کراوە، جارێکیان باسی منافقینە ئەفەرمێ یحلیفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا. ئەو تەوفیقە بە معنای وفاقە دیێت باشە کە دوو خەسم ئێمە هیچ مەبەستێکمان نەبووە سوێن ئەخۆن منافقەکان کە ویستومانە بینی خەڵک چاکەین. یان لە ئاەتێکی ترە ئەفەرمێ لە باسی شوعیب عليه السلام أفرمي إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. وتوفيقي كإما أمانة لباسي جنومير دا باسي دو حكم أجر جنومير هالشر يعني بو نقوتنا يكتر كما لقوا نغبندي من هي تاجات الطلاق أجر طلاقك السني بدري وإنسان تيا جنابار نبي يشكل حالة كان أو حكم لمالي جنك حكم لمالي بياوك هالدو كان بيكويان محاولة كان قرفتي أمانة شارسر كان كبخوان شارسر ناكري. خواهي قورا أفرمي إن يريد إصلاحا يوفق الله بينهما. خواهي قورا التوفيق لنيواني أنا دروس أكا أم يوفق الله بينهما لقل توفيقي كما فرمي أنا أما بمعنى بين شاكردنا بمعنى إيمان يواتا يكجر لقرآن بيروزا لبر عزيزي أم بابته وقوري أم بابته تنها يكجر لقرآن بيروزا وارد بوه. توفيق شيء إرادي إنسان أو شتيك إنسان بريار أدا كجيب جيبك عينا إرادي خواج الجولة قال إرادي أم كسا بما نوبون أكيوة السرسلكي أم شتي أم قضاوتي خواج جلاله. إما شتيك من هي العربية بيوتي اتفاق، شتيك من هي بيوتي توفيق. اتفاق لخير وشر هيا، مثلا الإنسان جاري وهيا أيوة شر بك وشرك زور بأسانية بدسيو، أيوة خير بك وخيرك بأسانية بدسيو بيوتي اتفاقا. بلام توفيق تنها لخير بكارية لزماني عربية وتتنها لشاكية بكارية بويا أفرمي أو توفيقي كإنسان زوري بيسبيتي لها محالتك أنا كإنسان ناتواني ليتجاوز كزور أبي الدعاء كأخوي أو توفيقي بيبدأ توفيقك كهدايتي تيا رشدي تيا تسديديتي تيا تأييدي تيا إنسان هداية أدا راشدي أكا باشا أبي تكسيك الرشيد هنجا وكان يريك ودقيق درسن تأيدي خواي ونصرتي خواي بويا كاتي كسيري أما يتبيروزا أكي كأفرمي أعطى
كل شيء خلقه ثم هدى حتى شتێک لەم سەرزەویە کە تۆ ئەیبینی بە ئینسان و غەیری ئینسانەوە خوا جەل جەلالوه هەر هەمویان خەڵقی خۆی پێ عەتا کردوون ثم هەدا اینجا هیدایەتی داون واتە تەوفیقی داون. طبعا هەموو ئەم خەڵقانەی پێداوین بۆ نمونە ئەمە دەسی منە ئەمە خەڵقی خوایە. ئەم دەسە بۆچی دروست کراوە؟ کۆمەڵە کاری هەیە. ئەمە هیدایەتی خوایە کە ئەم دەسە کارەکانی خۆی جێبەجێک. هەر ئەم دەسە ئەکرێ ئینسان هەیبێت و کارەکانی خۆی جێبەجێ نەکات. طبعا ئەم جۆرە هیدایەتە بۆی ئەفەرمێ كل شيء خلقه لە ئاژەڵەکانیشە هەیە. هەر ئاژەڵێک ئەگری کۆمەڵە شتی پێ عەتا کردو تایبەتمەندی خۆی خەلقەهو خصوصیەتی خۆی داوەتێ ثم هەدا ڕێنماییشی کردو ئەو خصوصیەتانە بۆ چی بەکاربێنێ. ئەبینی مەڕێک ئەبینی مەسەلەن گوێی داوەتێ باشە عینەن ئەبینی مەسەلەن دەمی داوەتێ لە گوێکانەوە ئاگای لێیە مەسەلەن شتێک پەلاماری دەش بەو فەقیر و داماوی خۆی هەستی پێکا و ئەو ئەکا قوڵاخە بێت و ڕائەکە دەمی پێداوە ئەزانەیە هەستی پێداوە شعور یعنی هەندێک شت هەیە سێرەکەی ئەم ئاژەڵە نایخوا دەمی بۆ نابە ئەوەی تریان ئەخوا ئەو باشە بۆچی ئەویان ناخوا زۆر کات ئەیان و بۆژە بوو ئەم حیوانە ئەم گیایە حیوانی تر بەسەریان ڕۆشتووە ئەم حیوانە بەسەریاتی ئەپەڕی نەیەخوارد هەستی بۆنی داوەتێ کە لەوە ناخوا ئەزانە کەسێ لە پێش ئەوە ڕۆشتووە کەوابوو هەستەکانی پێداوە خەڵقەکەی پێ عەتا کردووە لە عینی کاتێک کە خەڵقەکەی پێ عەتا کردووە هیدایەتیشی داوە کە بۆچی باش. مراویەکە بینی ئەزانێت چەوریەک لەسەر پشتی هەیە دەمی بۆ ئەبات و تەوزیعی ئەکا بە هەموو پەڕەکانیە هەم خەڵقی ئەم چەوریی داوەتێ هەم هیدایەتیشی داوە کە ئەم چەوریە پەڕەکانی خۆی پێ تەڕکە بۆی لە ئاوەکە کاتێک کە مەلەی کرد غەرق نەبێت و تەڕ نەبێت. بۆیە ئەفەرمێ ئەم ئاەتە پیرۆزە معنایەکی زۆر گەورەی تەوفیقی تایە ئەویش ئەوەیە خوا جەل جەلالوه هیدایەتی ئەو شتە ئەدا حەچی شتێک لەم سەر زەویایە خوای گەورە ئەو هیدایەتەی داوە. ئەبینی تەیرێک هیدایەتی داوە هیچ هەڵ ناگرێ بەسەر دارێکەوە بەم سەرماوە بەم زوقمە ئەوەسێ دواتر ئەکەوێتە ڕێ چاوەکانی لەسەرەوە وەرە لەو بنە شتێکی زۆر بەسیط ئەبینێتە سەری ئەم هێزەی داوەتێ هیدایەشی داوەتێ کە ئەوە ببینێ لەوێ بێتە سەری بیخوا. مێرولەیەک ئەبینی بە عەکسی ئەمەوە هەر خەریکە شت کۆ ئەکاتەوە بەزستانی شت کۆ ئەکاتەوە ناوەسێ ئەو هیچ کۆ ناکاتەوە ئەم هیچ کۆ ئەکاتەوە هەردووکیان خەڵقی کردوون و هیدایەتیشی داون کە کارەکانیان چۆن جێبەجێکەن. بۆیە لە عالەمەکانە ئینسان کاتێکە قاڵ ئەبێتەوە قاڵە بیتەوە لە مەسەلەی مێرولەیە دنیایەک دەرز بە تۆ ئەدا لە هەنگە مەلاین دەرز بە تۆ ئەدا لە ژیانی بۆقێک تێڕامێنە یەک دنیا شتی گەورە گەورە بە تۆ عەتاکە دەرسی گەورە گەورە. بۆیە هەموو ئەم سەرزەوی ئەبینی شێوازی خەڵقی ئەو شتێکە خوای گەورە دروستی کردووە و هیدایەتی داوە کە ئەو شتانی کە پێ عەتا کردو چۆنی بەکاربێنێ. بۆیە ئێمەی ئینسان وەکو ڕاغیب فەرمووی جیاوازیمان لەگەڵ هەموو ئاژەڵەکانە تەنها لە تەرکیباتەیە. ئێمە تەرکیباتەکەینەوە تەرکیبات ناکەن. بنمونە ئێمە ئەزانین ئەمە کوولەکەیە و ئەمە تەماتەیە و ئەمە ڕۆنە و ئەمە ئاوە ئەمە خوێیە و تێکەڵێکە ئەبێتە شتێکی بەتە لە ئاژەڵەکەیە ئەم دەرکەی نییە تەرکیباتکە ئەوی ژیە تەماتەکەش ئەخوا خوێکەش ئەخوا ئاوەکەش ئەخوا کوولەکەش ئەخوا بەڵام تەرکیبی بۆ ناکرێت. ئەوە ئینسانە بە تەرکیب ملیۆنێ جۆر لە خواردنەکان دروستەکە یا ملیارەها جۆر لە خواردنەکان دروستەکە بەهۆی ئەو عەقڵی کە خوای گەورە پێداوە یا ملیارەها جۆر لیباس دروست ئەکا و لەبەری ئەکە بەهۆی ئەو عەقڵە تەرکیبیەوە کە خوای گەورە پێداوە شتەکان تێکەڵ ئەکات و ئەزانێ نەتیجەیەک ئەدا بەدەستەوە نەتیجەکە چییە. بۆیە خوا جەل جەلالوه بە ئینسان عەقڵی داوە ڕێگەشی بۆ ڕۆشن کردوێتەوە ئەزانێ ئەم عەقڵە لەکوێ بەکاربێنێ لە چی بەکاری بێنێ. أفرمي خوا جل جلاله مخاطبة إما كله فرميتي ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا. خو أجر فضلي خوان بويا بسرتانا وهدايتي ندانايا هيج كسيق لإيوة أبدا نيأتواني بقاتا بلي باقبونا وبرزبونا ما زكى منكم من أحد أبدا. لا كيشتا بلي تسكية وتربية شي برز أو خوايا فضلي بسراك ورحمتي بسرا باراندو ولكن الله يزكي من يشاء والله سميع عليم. بويلا فرماشتك فرمي ما أحد يدخل الجنة إلا برحمة الله يكزني بشتنا وباشتو إلا برحمتي خوانا به بو هدايتنا بك أخوا داويتي وتيان أي خوشويست
صلى الله عليه وسلم توش فرمي ولا أنا إلا أن يتغمدني الله برحمته وهدايته من يشهر وكو إيوهام نأتو منا وبهشتوا إلا خوا جل جلاله مني دابوشي برحمتي خوي وبهدايتي خوي أما تنبيهي كي قوريا كإنسان أجر خوا جل جلاله هل أساسه بس عقلي هدايتي ندايتي عقلي ري راسي ندايتي چی بکردە چۆن گیرۆدە ئەبوو نەیئەتوانی هیچ هەنگاوێک لە هەنگاوەکان بنێ و نەیئەتوانی قەتا و قەت ڕێبازی شیرین بدۆزێتەوە بۆیە ئەفەرمێ هیدایەت کە بەشێکە لە تەوفیق سێ منزیلەی هەیە منزیلەکان تعریفە هیدایەت کاتی ئەڵێن خوا هیدایەتی داوین یعنی خوا تعریفی ڕێگای ڕاستی بۆ کردوون ئەفەرمێ وهەدەیناه النەجدەین خۆی وشەی نەجد لە زمانی عەرەبیە بە ڕێگایەک دێ کە بەرز بێ یا بەرەو سەرەوە بڕوا پێوتێ نەجد یان ڕێگاکە لە زەوی بەرز بێ هەر پێوتێ نەجد ئەفەرمێ وهەدەیناه النەجدەین عولەما زۆر تەفسیری ئەم ئایەتیان کردووە وهەدەیناه النەجدەین یعنی چی هەندێک فەرمویانە خوا جل جلاله ڕەحم بەم مناڵە ئەکا هیدایەتی ئەدا کە هەردوو مەمکی دایکی بگرێ ئەگەرنا ئەگەر هیدایەتی خوا نەبێ بە حەیەتی ئەم مناڵە ناتوانێت دەمبەرێ بۆ شیری دایکی و حەز بەوەکە بۆ تەسەوور کە مناڵێک هەموو عمری ئەو لە ناو سکی دایکە لە ناوکەوە شتی خواردووە ئێستا وەرەیەتە دەرەوە یەکسەر تەنەقل ئەکا لە ناوکەوە بۆ دەم زۆر زەحمەت یعنی وەکو وایە ئێستا بە ئینسانێک بڵێ یا عەمەلیاتێ بکرێ ئینسانە بڵێن کاکە تۆ تازە تەواویت دەمە نابێت نان بخوا ئەبێ لێرەوە شت بخۆی ئەزان هەتا ڕایە چەند زەحمەتە بەلایەوە ئەلێرەوە شت بخوا زۆر بەلایەوە زەحمەت جارێ سۆندەی بۆ دانراوە نە ئەزانێ کەی برسێتی نە ئەزانێ چی بخوا چۆن دنیای لێتەوەیەک کەچی ئەو مناڵە لە هەموو عمری لە ناوکەوە خواردوێتی کەیەتە دنیایەکی تر و ژیانێکی ترەوە ڕاستەوخۆ دەمی ئەکاتەوە هاوارەکات و دەم ئەبا بۆ مەمکی دایکی ئەفەرمێ ئەمە وهەدەیناه النەجدەینە هەندێکیش فەرموویانە طەریقی خەیر و شەڕ پێوترێ نەجدەین بەرزیەک لە خەیرە بەرزیەک لە شەڕە دوو ڕێگا خوا جەل جەلاله هەردووکی ئاوا بەرز کردو پیشانت ئەدا ئەم ئاەتە پیرۆزە کە دیقەت بدەین وأما ثمود فهديناهم هەندێک جار ئینسان ئەڵێ باشە کە من مادام ئەوها بێ من چیم دەسەڵاتە نا خوای گەورە لە هیدایەتە تعریف بۆ تۆ ئەکا شتت پیشان ئەدا پێت ئەناسێنێ ئیتر تۆ خۆت چی هەڵەبژێری تۆ خۆت حسابی ئەفەرمێ وأما ثمود فهديناهم فاستحبوا العمى على الهدى قوم ثمود قوم صالح ئێمە هیدایەتمان دان فهديناهم بەڵام خۆیان فاستحبوا عمى على الهدى ئەوە خۆیان کوێریان پێ خۆشتر بوو جێلیان پێ خۆشتر بوو لەچی لە هیدایەتێک کە خۆی گەورە پیشانی داون طبعا هەموو قەومەکان خۆی گەورە هیدایەتی داون ڕێ بۆ ڕۆشن کردوونەتەوە وەکو چۆن خۆمان پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم ڕێ بۆ ڕۆشن کردن هەمویان ئەوها بۆ قەومی صالح باسەکە طبعا قەومی صالح هاتن پێغەمبەرێک هاتووە صالح داوایان لێکە کە بێن هیدایەت وەرگن هیدایەت وەرناگرن بەگوێ ناکەن ئینجایەت داوای چی لێکەن بورهانی لێکەن لە بورهانێکمان بدەن لایەن خواوە کە بزانین تۆ ڕاستەکەی ئەویش ئەڵێ هذه ناقة الله ئەمە وشترێکە لە خواوە هەندێکە فەرموو وشترەکە لە بەردێکەوە هاتە دەرەوە ئەوە لە سەخرەیەکەوە وشترێک هاتە دەرەوە خۆیان بە چای خۆیان ئەمەیان بینی فەرمووی بەڵام مەرجی هەیە ها ڕۆژێک ئەم وشترە ئێوە هیچ پێویست ناکە بە خێوی بکەن ڕۆژێک یە هەرچی ئاوی ئەم لادەیە نابێت کەس لێ بخوا تەنها ئەم ئەیخواتەوە ڕۆژی دووەم هەمووتانیان خەڵکی شار چەندێ شیرتان ئەوێ ئەیبن هەموو کەس شیری خۆی بەرەک ڕۆژێ ئاو و ڕۆژێ شیر تأكل من أرض الله خۆ وازی لێ بێنن خۆی هیچ کەس خزمەتی نەکە خۆی ئەچێ ئەگەڕشتی خۆی ئەخوات و شیری خۆیتان ئەداتی ئەمەیان بە چاوی خۆیان بینی ئەم هەموو خەڵکە ئەچون لە شیرەکەیان هێناو ئەهاتنەوە ئیسراحەت بەڵام سبحان الله بەمە ڕازی نەبوون هاتن قەراریان داوتیان وەڵی ئەم وشترە ماشەڵڵا چەند چاغ و قەڵەو ئەوانە بوو با سەری بڕ هاتن پەلەمەریاندا سەریان بڕ هەم ڕزقەکەیان لە خۆیان کرد هەم بێگوێی خۆیان جەل جەلاله کرد ئەم علامەتە گەورە ببینی وشترێک لە پێش چاوی تۆ ئەبەو شێوازە اینجا بەگوێ ئەم پێغەمبەرت نەکەی ولا تمسوها بسوء دسي بو نبن بخرابة بشي إلا دسي وبري بخراب بوي أفرمي فاستحبوا العمى على الهدى خوا جل جلاله هدايتي دابون هموش تكاني بو روشن كردون وبأشكرا كشي أمان هاتن خويان بو خويان
فعقروها فأصبحوا نادمين سريعا بري إنجا دوای پشیمان بوونەوە تازە پشیمانی دادی نەدان کەوابوو ئەلێرەتی ئەگەین وشەی هیدایەت بە معنای تعریفی ڕێگایە خوای گەورە ڕێگەکانی پیشانداوە دووهەمین جۆری هیدایەت ئەوەیە کە لەگەڵ ئەوە تۆ لەسەر هیدایەتی خوا ئیستیقامەت بداتێ هەموو لەحظەکان لەسەر هیدایەت بی ئەفەرمێ والذين اهتدوا زادهم هدى أواني هدايتان وقتو خوا هدايتكان بو زياد أكا وآتاهم تقواهم كابو جوري دوهم أويكا خوا تمديد أكا هاوكاريد أكا هداية زياتر أدا جوري سيهم أويكا خوا جل جلاله خوي سر برشتيد أكا أتكاتيك لوليكاني خوي نوري النبوة أخات الدل قل إن هدى الله هو الهدى بس الريبازي أو هدايته هدايتي أو بس بي أو تري هداية تر أواني تر هداية نية وشي هداية بوشي الله هدى الله شون الله بيت الله ماڵی خوا کەوتە ماڵی خوا ماڵەکە بە قیمەت و گەورە ئەبێ هیدایەتیش نیسبەت دێتە پەنای خوا بۆی تعظیم بکرێ هیدایەتەکە زۆر گەورەیە يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا أجر إيه وتقوى إخواتان هبه خوا فرقان تان أداتي علماء فنو فرقان شيء خوا دليك أداتي حق وباطل ليك أكيتو زور كاد إنسانة ناتواني حق وباطل ليك كاتو هەرچی هەوڵی لەگەڵا ئەدەی حەق و باتیل ناتوانێت لێ کاتەوە ئەگەر تۆ یەکێکی لەوانەی خوا ڕێنمایی کردووی حەق و باتیل چاکە و خراپە ئەزانی بزانە یەکێکی لە خۆشبەختەکان کە خوای گەورە هەڵی بژاردووی ئەگەر تۆشی هەڵبژارد و فورقانی پێدای کە ئەنەما تۆی ژیاندووەتەوە ئەوە من كان ميتا فأحييناه وجعلنا له نورا کەسێک کە مردووە ئەڵێ ئێمە زیندوومان کردەوە ئێمە نورمان پێ عەتا کرد أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه أو كسي خوا سنجي كردو إسلامي ورقد لسر نوري خوا لسر هداية كابو هداية بمعنى نور هداية بمعنى فرقان هداية بمعنى حياة همويا لم بشي ولاياتا دي كأجر خوا يقول خوي سر برشتي كاركاني كرديو بو وليتو أجر إنسان سيري أم حالتانا هر هموي أكا لبهشتا حالتك أبيني وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله سباسي أو خواكن أهل بهشت كأسنا بهشتوا سباسي أو خواكن كهدايتي داين هدايتي بشان داين بيغمبري بو ناردين تعريفي بيكردين حال بحال ولحظة بلحظة هدايتك بو زياد كردين رن ماي طوابي كردين وليمان بو لسر زويا خو أجر هدايتك أو نبوة وما كنا لنهتدي لولا أن هدانا الله بخوا إما هدايت ما ورنا أجر خوا شاوي روشن نكرديناته و ضلي والي نكرديناته كحق وباطل بناسين وبزاني كوابو بم معناه كعرزم كردن توفيقي خوا يعني هدايتي خوا كتو دواءك علي خوا هداية بدا إمام غزالي قصيك هي فرمي قليل من التوفيق خير من كثير من العلم كم يقل توفيقي خوات بركوي زور باشتر لزورك لعلم جاري علم الزور زورة توفيقي خواي لقلانية أو علم الزورة هي السودي اللي ورناك جاري لخصون موصى طاهرة وين قصيبو فقه كانك وتي أو خياريتان بيدي وفقه كان لا دربني خانو أولا وأوانا طبعا سبيالان أو خيري خلقي منطقة بيان ناخوش أبلاي أو خياري وتي أنا وتي دسو سيري أو زبلاحة كان أروى داري كشين الروان حار أروى كرمية وأروى جاو كاتانج أو زورو وتي دسيري كانياوشي هورامانيش كان توس قالك چند دار لبنيا أرويت وترتيبة أو التوفيق أو النا التوفيقية أو جارو علمي كي زور زوري بس توفيقي خوال لقلاني أو علم قورو قران هيج سودي لورناك نبو خود نبو غير جاري كامي خوا علمي بيداوي بلام چونك التوفيق لقليا هامرايا أزاني علمك لشويني خويا جيبا جيكي تداني الذي خلق كل شيء ثم هدى أعطى كل شيء خلقه ثم هدى هرشتك لشتكان هو يقول عطاي خلق كيف يكره هدايتك شيء لقلا توفيقك لقلا بويا باكم يجبه توفيق زور صفتك يقول وفضلك يقول كوابو بشي كم للتوفيق بريتي لويك خوا جل جلاله توالي بك الرقات بو روشن كاتو والرقاك ببيني وشويني كي رشد همان معناه كاتك كخوي قورا توفيق الأداء راشد أكا
أفرمي ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. إما الرشد من بإبراهيم عليه السلام عطاك روات التوفيق من دا. واعلموا أن الله يحول بين المرء وقلبه. جاري وهي بين خوت ودلي خوت أزاي توشي وسواسي أبي توشي دل الراوكي أبي بو خوتي لقل خوتا كشي آرام نيت هو كاري أو كالتوفيق نية لو نيوانا شكو أجر توفيق هبه هموش تكاني تو بيك وكارك أجر إنسان توفيقي لقل نبي موكانشي دجي يكن هتا توم آشنابوي آشنام بون أم يستا مو بموم أغيار بيتو نالي أفرمي موكانش من قالك أغيارا أو كارثة نبوني توفيقا جاري وهي ضل الله شيء إنسانات توفيقي نية يحول بين المرء وقلبه كأنما بردية لنيوان أم إنسان خوي ضلي خويا هي أزان جاري وهي إنسان زور كاملي شاملي زور تواو مسألة زور بتشوكي لي آلوزة به يترخو مسألة بتشوكي بو ناكرتو هرچی قسەی بۆ ئەکەی لەگەڵی هەوڵەتی ناکرێت جاری وە شێشتێکی زۆر گەورە بەلایەوە زۆر بچووکە بێت جاری وە هەیە کەسێک سێرەکەی کاسبی ئەکە ئەو هەموو پارە و داهاتە لە کاسبێکی بەسیتە شکستێنێ تەواو يحول بين المرء والقلب باشە تەوفیقەکەی نامێنێ ئیتر دنیای لێتەوە یەک خەوی لێ ئەزڕێ نازانێت چی بکە تۆ تەسەوورکەن ئەها خەو لەگەڵ لاشەی ئینسانە چەند منسەجیمن بەیەکەوە چەند پێکەوەن باشە بەس خەوەکە لێ بزڕێ بزانێت چی لێ ئەی خەیاڵە لێ بزڕێ ئەی فکرە لێ ئاڵۆز بێ هەموو ئەمانە لە ئینسانە واعلموا أن الله يحول بين المرء وقلبه كابو رشد لإنسان بريتل التوفيق ولا دعاء دائما إنسان دعاء بك خويا التوفيق مزياد كي خويا توفيق بدي وكارة كانم أو نعمتاني كبيد داوم توفيق بدي كبزانم لشويني خويا بكاريان بين خويا جور جاري واهي أم زمان وعقل جهنبة وعطاء كردوه لا شيء لشتي زو خرافة بكاريان عائلية كبون زور محترم ئافرەتێک هەر هەموو بینی هەر هەمویانی تێکدا بوو دوای کە ئافرەتەکەم بینی وتم والله من سرم سوڕ ئەمێنێ خوا ئەو قووەت و هێزە گەورەی پێداوی لە ئیسلاحە بەکارهێنانی لە خراپە بەکارهێنی قسەی ئەوهێنی بۆ ئەوهێنی هەمویان ئەوەنە بەهێزی ئەتوانی ئەم عائیلە هەر هەمووی بەی بە شەڕ ئەی ناتوانی هەر هەمووی بخەیتە یەک و بیکەیتە خەیر ئەجری خۆشە دەستگیر بێ و دەسەکەوێ خۆ ئینسان هەر ئەم ئینسانە بۆیە ئەها خياركم في الجاهلية خياركم في الإسلام ئەوەیە کە لە جاهلیەتە زۆر بەقوتن لە ئیسلام شار بەقوتە بن چونکە کارە ئیسلاحیەکەیە هەموو ئەو تەوفیقەیە کە لێرە هەیە یەتە ئێرەوە بەرەو چاکیت یا با بڵم ئەو ئیتیفاقیاتانەی لێرە هەیە ئەبێتە تەوفیق لەم بەرەوە تەسدید کە خوای گەورە ئەو ڕێگایەت پیشان بدا و ڕێکت کاتەوە لەسەر ڕێگاکە اهدنا الصراط المستقيم لانی کەم حەڤە جار ئەمە دووبارەکە ئەمە بریتیە لە چی بريتيا لو تسديديك خواي جورا إرادته وحركاته وسكناتي أما هر هموي وهالي أكاك برو شو بروا برو هدايتك يعني راست الربا زيك شقامك طوا بروا نصرته تأييد أكا هرب معنى توفيق ده لقرآن إنا لننصر رسولنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد وانا زي تنها لقيامة أخوة توفيق أداو سرد أخا لدنياشا سرد أخا لقيامتيشا دي هندي جار خوي قرأ تأييد أكا كمال تأييداتي خوي لقى نصرتي خوي تأييد بويا إذ أيدتك بروح القدس خوي يقول القرآن ما سكا تأييد مكدي بروح القدس بجبريل عليه السلام بويا هندي جار إنسان كاتك يعني توفيقاتي خوي بويا أجات حالك جورك لعصمت خوي قرأ أيداتي لقونا هدوري أخاته أبيت نخواني نفسك مطمئنة آرام پیغمبران عليهم الصلاة والسلام أوان دا آرام بون لقال خوايانا قيش بنا حالي عصمت يتر قناه يان نأكل قناه لبيرشاويان بيزراوو سيري أم بابتي يوسف كان عليه السلام طبعا يوسفك إن هذا إلا ملك كريم درسي بيشو باسمان كر بوهم جمال وكماله آفرتك كشازادية وبوهم جمال وكماله زليخا دي هول أداء إغراء يوسفك يوسف مروفة إنسانة أفرمي ولقد همت به زليخا هرچی هم بو کردی برانبر به یوسف هرچی هول بودای والدلي ليدا ويوسف وبلاماري دا بلام يوسف عليه السلام همكيش بدلي نهاد بو
أفرمي وهم بها لولا أن رأى برهان ربي أجر برهاني إخوان أبوي أيش همي أكرد بس برهاني إخوان هيشت همك وعلماء أفرمون إنسان أجر زور خوانا سيكر أجاته بلايشي وخوا برهاني أداته دليل بلغيش أداته توفيقك وهاي أداته جناه أو ندل بيشتاوي ناشرين أكا نزيك جناه كان ناكيد طبعا مسألة فرقاني خوا بابتك زور جوري برهاني خوا أيتر المفسرين فرميانا هندي كان فرميانا يوسف عليه السلام كاتي خريب ودلي بجوله ويني باوكي خوي بيني ويني يعقوب بيني أم بنجي خوي أجست نكي أي يوسف هندي فرمونا نبوتي بيركوتو خوا نبوتي داوبم شون أم كاربكا شون دلي خطريكي خرافي بيابي هندي كتر وتوانا هندي زور قسكرا ولا سر أم بابت هندي العلماء فرميانا مسألة برهان كخوا أداتي بريتيا لبون بريتيا للدن جاي بوني ناخوش أكل لكاتي قناها ناتواني دوستك لغلاتي غريبي بو أيو هميش خريك قرآن لبركردن بو أيو جاري كان أيو ل باسيكا سر كوتم أيو قجم زور دريش كردو تا سر شانم هنا أبو أيو دو أفرد لدوا مودان يشتمون أيو دسكاري قجيانا كردو أيو منش سرم بو أبرنا دوا وحزم ببزمكا كرد أيو ما هو من شخورش خريك قرآن لبركردنم أيو زور قجي خوش مخوش ويست هشتو مو زور جوان أيو كا أو حالة دوائي لباسكا دا بزيم وزور شرم كل خوم من خريكي قرآن وخريكي شيم وقناه كاريك برقارم دا أبي أو قجان لابر كدسي غيري بركوت أيو قجا كان متاشي لامبرد أيو لدواي أو سبحان الله لولاتي غريبية أيو هر آفتي لم نزيك وتو بونكم بو أهات خريب وأخنكم أبو إرام كرده أيو چند جار حالات بودروز بي ولاتك زور فاسد أي بس بيان زان أجنبي يكسد دوري أنا قرتي أيو سبحان الله چند جار بونك أهات بسر ما خريب وأخنكم خوان بو منطقة بجيبي أظن أيو جاري وهابو بونك أما تاشو هراساني أكردن أيو لبر أو بهموش وازي خوام أبارس بوي هندي المفسرين أفرمون برهان يخوا كاتي إنسان زور ممارسة خوا ناسي ودين داري أكا أقات حالتك كلكاتي قناها كان هر جورة قناها بيلا قناها كان بونيكي ناخوشك دنجيكي ناخو يا نا هنقاو أنيو توفيق النية أوسته طبعا الإنسان هموش تيكي بدس خويتي اختياري كلي شون أكاد شي أكاد شون بريار أدا والله هندي جار رقد نادري أجيريتو أو إشد بو رقناك بزانا أو دسيكي قدري معنوي هي كتولا قناها كان دور أخات كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين أفرمون هركز مخلص به نق مخلص أويا جنگ أكيد لقال خوته كاركان أبو خوابه جل جل مخلص أو أنت جنگ كردو جيشته تبليش وأبوته مخلص خوا هذي بجاردي بو خوي أفرمي أجر كسي جيشته أمبلو بايا إتر خوي جورا خوي بو خوي خرابة كان يدي دور أخاته دي هر يكيك لأمل لأمره يا بتهيبتي لا همو كاتا كان زيادة بيسوان بالتوفيق إخوة بيسوان بو إخوة جل جلاله توفيق من بدا هداية من بدا الرنموي من بكا تشاو من بكاته وحق باطل بينين ضلي معنوي من بصيرة من بكاته وتاوكو بتوانين خزمة كاريب كين لهمو كاتا زيادة بيسوان بدعاء توفيق راست ئێمە خۆمان جهدەکەین و مجاهدەکەین و هەوڵ ئەدەین بۆ ئەوەی زۆر ساغ و پاک و چاک بین بەڵام زۆر کات ئەوەی کە بە تەوفیق پێمان ئەدرێ بە جهدی زۆر گەورە پێمان نادرێ جاری وای ئینسان بە دوعایەکشتی زۆر گەورەی دەسک هاڕون پێغەمبەر نەبوو موسا عەلەیه السەلام دوعای کرد و خوا کردیوە پێغەمبەر بۆیە زۆر گەورەیە مەسائلی تەوفیق همو پیغمبرایتی پیغمبران علیهم الصلاة والسلام همو توفیق خو هەڵی بژاردون ئەکرێ چۆن وەستەنەعتوکە لنەفسی بە موسا ئەڵێ بە عەبدێ لە عەبدەکانی تریشی بڵێ بۆیە هەر یەکێک لە ئێمە زۆر لە ئەمڕۆیە پێویستی بەوەیە زۆر بلاڵێتەوە لە ڕەب العالەمین کە تەوفیقی بدا کە لە کارەکانیە لە هەنگاوەکانیە ئەو هامڕای بێ ئەو لەگەڵیا بێ ئەو وەلی بێ ئەو پشتگیری بێ ئەو ناسری بێ ئەو ڕێگاکەی بۆ ڕێککاتەوە أو الرشدي بداتي أو هدايتي بدا أو النوتواني بقري أبو خير دي خوايا جان إما عبدانك الضعيف الزليل تو يا إلهي بخوا پروردگارا هر يكيك لإما پربدل أمانوي خواناسي كي زور قوربين بروح أمانوي لغلطوي أبين أجر شي زور كاد بهوي قناها ولا تو دور كوتونيتا
بەڵام بەخوا پەروەردگارە زانیومانە کە دووری لە تۆ چەند خەتەرەیەکی گەورەیە و چەند خراپێکی گەورەیە. دەیا ئیلاهی وا لەم زەمەنی فتنە و فەسادە ئەزانین قەت سپاردە لای تۆ زایە نابێ و خۆمان سپاردەی تۆ کرد، ئیمانی خۆمان، ئەخلاقی خۆمان، ڕەوشتی خۆمان، ناخی خۆمان، ڕۆحی خۆمان هەمووی سپاردەی تۆ کرد یا ئەکرەم الئەکرەمین. خوای دەرگاکانی خێر بەسەرمانە بکەرەوە، خوای عەفومان کە یا ڕەب العالەمین، بەزەیی بەسەرمانە ببارێنە یا ئەکرەم الئەکرەمین، ئیمانمان دامەزراو کە یا ڕەب العالەمین. خوای گوناهانێک کردومانە پەروەردگارە عەفومان کە، گوناهانێ بە ئاشکرا کردومانە عەفومان کە، گوناهانێ بە پەنهان کردومانە عەفومان کە، گوناهانێ نەمانزانی کردمان عەفومان کە، گوناهانێ زانیمان و زیادە ڕەویمان کرد لە حەقی تۆیە عەفومان کە، گوناهانێ لەمەوە پێش کردمان عەفومان کە، گوناهانێ لەمەوە دوای کەین و فریای تەوبە ناکەوین عەفومان کە. یا ئیلاهی نێوچەوانمان بگرە بۆ خەیر، مەمان دەرە دەستی خۆمان یا ڕەب العالەمین، بۆ چرکە ساتێ مەمان دەرە دەستی خۆمان یا ڕەب العالەمین. خوایە هانامان بۆ لای تۆ هێناوە، یا ئیلاهی تۆ خۆ سەرپەرشتی کارەکانمان کە، یا ئیلاهی تۆ خۆ تەوفیقمان بدە، هاواری تەوفیقیت بۆ لای تۆ ئەهێنین یا ڕەب العالەمین. پەروەردگارە دڵمان ئارام کە یا ڕەب العالەمین، ڕۆحمان ئاسوودەکە یا ئەکرەم الئەکرەمین، بەزەیی بەسەرمانە ببارێنە یا ڕەب العالەمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین کەڕەمی خۆت بەسەرمانە ببارێنە، ڕەحمەتی خۆت بەسەرمانە ببارێنە، دڵمان یەکلا کەرەوە بۆ خۆت یا ڕەب العالەمین. ئیلاهی هاوارمان هێناوە بۆ لای تۆ یا ئەکرەم الئەکرەمین، دوعاکانمان قبوڵ کە، بە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم قبوڵمان کە، گرفتەکانی ژیانمان بۆ چارەسەر کە. یا ئیلاهی سڵاوی ئەم مەجلیسە ئێمە بگەێنە پێغەمبەر صلی الله علیه وسلم، یەک ناومان لە خزمەتیا بێنە، ئەو خۆشەویستەی دڵمان یا ئیلاهی خۆشەویستی ئێمەی پێ بگەێنە، مشتاقی دڵی ئێمەی پێ بگەێنە یا ڕەب العالەمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت لە لای خۆت قبوڵمان کە، لەسەر زەوی قبوڵمان بدەرێ، لە بینی مەلائیکە قبوڵمان پێ عەتاکە. تۆ لێمان ڕازی بە یا ڕەب العالەمین، تۆ لێمان ڕازی بە یا ئەکرەم الئەکرەمین. خوای گیان لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێنەوە، بەرەکەت بخەرە ناو دەرسەکانمانەوە، لێمان قبوڵ کە. یا ئیلاهی قبول للاي توي يا رب العالمين، قبول من في عطاك يا أكرم الأكرمين. آمين آمين، والحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خواهي قول لقناهي من الشيء وجبوري وخالي من قبولك وموفق بن يا ربي.